داران با ئەفتاڤێ ئەف ئەفتاڤێ مەگوڵها ئاب دادەن مەگوڵها ئاب دادەن. خانم ئەوە غوڵامە لەو دێو؟ ئەرێ ئام دێو. غوڵام! خەستە نەوی بابە گیان. ئەی ئافەرین ئافەرین ئافەرین. خەستە نەوی ئیمڕۆ کوڕەکەم. چۆن و نەچووە بۆ گوێزان؟ ئەوە چۆن و نەچووی بۆ گوێزان؟ ئەی باری قەڵا ئافەرین بابە گیان ئافەرین سڵام بابە ئافەرین سڵام دایک. سڵام سڵام سڵام. ڕۆڵە گیان. دەرس دەخوێن؟ ئەو کشکیم خوێنە قەشەنگە. ئافەرین ئافەرین. دانیش من ئافەرین نەچوومە دەرەوە. وەخت ئیمتحانە دانیشە دەرسەکانۆ بخوێنە هەرچ شتەتە لە من. باشە. وا تەقالام بۆ تویتر. هاوردکمە بیخوا بۆ باشە چێنی ئەی تەولا. دەرسە خوێنی دەی. دەی باشە با میوەیش بخوا. باشە میوەیشی پێ چاکەیەوە غوڵام گیان. من مارێکی کێشم لێرەو هاتێ. ئەوە نەقاشیە دەرسەکەتە؟ کێشی یا دەرسە خوێنی؟ هەم دەرسە کێشم هەم نەقاشیە خوێنم. خازەکە تەقالای لە ڕەنجایی تۆ. ئیمڕۆ زەحمەتێ. کوڕمە لە مەدرسات کە سۆتایسە خەریک دەرس خوێندە. ئافرین. هەڵنەسابە لە پای دەرسەکەی. ئافرین. دێ بۆ چ ناچیەوە کیف و شتەتە دەربێری هەسە؟ جاری باوکە جارێ با بچنەوە دێو. بۆ چ دێ هەسە بۆ چ هەسە غوڵام خۆخۆری گیان بەری؟ ئەوەندە نا دەربێرانە؟ چەسپیا مەسە هین چەسپیا بەدن ماونە مەسە هینم ئەونە حەزەکەم دەرس خوێنم. خوا بکا وا بی. خوا بکا وا بی. من دەری بێرە حەزەکەم با دەرس ڕاحەت خوێنی. دانیشی دەرسەکەت نا بنووسی. قەینا وا لە کۆڵۆنەوەی ئەژیدا نیمە مەدرسە. ئێ خاسە خاڵو. باشە وێڵی کە با دەرسەکەی خوێن. ئەکرم. چا خوێنی ئەمە؟ چا خوێنی خەریک چەی؟ ئیملایەکم لێی باوکە تۆ؟ بۆ چا؟ بزانی قەشەنگە زانمیانە؟ ئەی ئافرین دەرخاسە. ئەوە کوڕە گەورەم کردە. ئافرین. ئافرین ئایزە ئافرین. من نەمدیە بێژە ئیملایەکم لێ بۆرە. دێ دێ هەسە تو ئامانتە دەربێرە. باوکە چەسەوە؟ سیفێکم بە پێ با بخۆم. دێ خۆت بۆ چە نەزانی؟ دەسم ناگەیاتە. میوەی بە پێ با ئەجە بیخوا. باتەکان نەخۆم لەبان دەرسەکە وەزمیتم لە پکەنەمە پەڕی. بشکم وابێ. ئا بابە گیان. ئا. شڵا ناخۆی یا سێف؟ نا سێف و شێڵانە. دەی باشە ئاخر وەیەکەوە نایان کردی. ئەوە ڕا سێفەکە خوا. کوا کتێبەکەتا ناو کیفەکەتا؟ ناو کیفەکەمە. دەی هەسە ڕۆڵە گیان ئەو کیفتە دەربێرانە لە نا قەینا وا خاسە نا وا خاسە. قەینا وێڵی هەر وا ڕەحەت. ئێوە بۆ نەتان گەرەکە من قبوڵ بم. ئەرێ ئەرێ. هەر ئەومانە بەرەکەی. کیفە شانوەیانە. ڕاستە. شاید مەسەن من شتێک مەسەن ترکیا. ڕاستەکە. مەسەن ڕاستە. شتێ ناویاوێ سەر بەسەری بڕیار شاید تیاوێ. حەز دەکەم سەر لاوێ. بڕیار خوانەکان دێ خاسە خاڵو دێ خاسە خاڵو گەورە بووە. نووسی؟ ئەو سیفە چەس لە دەمتە؟ ئەی ئەی یەم نۆ سیفە ئەو سیفە بە من دێ بەری بە دێ بەری بە دێ بەری بە دێ دێ بەری بەری بە بە ڕۆڵە خەفاوی. بۆ چە نانووسی؟ دێ دێ بیخۆ. زووکە بینووسە. دێ زووکە بنووسە. نووسیت؟ باوکم دەمم گیریاو. دێ تو بە دەمە نووسی یا بە دەست؟ یەواش دێ تێجا بینووسە. قسە بکە دێ تۆ. حسابمان وەگەر دێ بنووسە ئابا گیان دێ بنووسە. دێ بیژە بێ تا بنووسێ. تا بنووسە دهقان فەداکار و لەپرسم دەست بکە. دهقان فەداکارەوە سەوا ئەژێ گورگامەت گورگامەت بە خۆی تنەکەن پێ. ئەرێ. نا ڕۆڵە ئەوە گیان ئەوە چوپان نییە. درۆغگووە. ئەوە چوپان درۆغگووە ئابا گیان ئەوە نییە. چوپان تۆ درۆغگووە؟ بنووسە ئەسڵەن کار و نەوێ چەس. باش، ئیملا باش. لێ پرسم. لەو ئەوەڵیە لێ ناپرسم ئەمە ماخریەتە چۆپی. بنووسە مرد. کی مرد؟ هیچ کە نەمرد ڕۆڵە گیان مرد بە پیاگێژن. مرد ئەرێ ئەرێ. مرد مرد پیراهن خود را پیراهن خود را خود را بر سر چوبی بر سر چوبی؟ چوبی نه چوبی چوب چوب چێو چێوی لیباسەکەی خۆت کردە سەر چێوی بەر سەر چێوی. ناوێ بنووسی چێوێ چوبی فارسیەکەی بنووسە تۆ. ئەرێ تو ئیملای خۆت. چوبیە نووسیەوە لە چوبی ئەخوێنێتەوە. عساب مرد مەکە دێ بینووسە بەگیان دێ بنووسە چوب. چوبی چێوە بێ چوبی. ئافرین و او را ئونا با نفت چراغ ئاغشته کرد. بۆی نەفتێ باوکە. بۆی نەفت چێتێ نەفتمان لەکوێ نابوو؟ بێشوخی نەفت ڕاستەکەم چراغ. شادمە ماڵە بووی نەفت و شتێک هاتە بووی شتێک هاتە ئێ من بۆ شوخی. چ نا ئیسا خارج لە دەرسەکە. بۆی نەفت بینووسە کارو نەوێ بۆی نەفت بینووسە. ئالن این. بۆی نەفتین چراکەت لێ لە ژێرەوە مەسەن گەرەکی نییە تۆ ژینکەی. چراکەی تێ. ئەو نە سێفە خۆی بوویتەسە بایز خۆت. نادانی ئالۆ گێڵاس و شتە خۆی بەشکەم مەغز و خاس بی. پارێزمە ئاخە. ئۆخ پارێزمە تۆ زانی کوڕەکەم پارێز قسەی چەس؟ شیرینە دێی. شیرینە پارێز چەس؟ ئەوە سەوای لە گوێرەکە گەورەترە. تۆ یا لە گوێرەکە گەورەترە پارەی نا ئەسڵ تو کار چەس بەسەرەوە دەست دەی. دەرسەکە بنووسە. ئەوە ئەسپە لە گوێرەکە گەورەترە. دەی نازانێ ئەشێ خۆی بیژی وتی ئیملام لێ پرسە هەسە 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 بڕۆ هەسە بڕۆ ئەو دێو ئێوە بچین جارەوە سب. منێژم هەسە بڕۆ ئەو دێو هەسە بڕۆ دێو گەرەکی دێ هەسە تێر بڕۆ جار دانیشە. شەو ئیملاو لێ پرسە دە خاسە چوو بان فەداکە ئەوە سوا گوتی گورگامە. بان بەزمەکە خۆی ئەوە ئەوە نییە. بێسە قسەی دان بۆگەم هەسە دانیشە. هەسە گەرەکی جا نییە. بێسە قسەم بکە. کەنیشکەکەی ماڵی سوزیات خوا. کەنیشک ماڵ چی؟ کاوەزا. بۆچە؟ واتە گەو کەنیشکە ڕەفێقیان کایەنەکە خات خۆی سوزیە. بۆچە سوزیە کرد؟ نازانم بۆچە سوزیە؟ خەت بازیانەکە پای نابان خەتەکە و سوزیە بۆ خۆی. وێڵی کە. هەسە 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 خەریکە شوخیم پێکا هەسە بۆ چ نازانی هەسە چی بەگەم سەنگینە؟ هەسە بەگەم چەپیا پشتمە. چه؟ بەگەم چەپیا پشتمە. چەپیا پشت هەسە تۆ هەسە خەریکە دێو باوکە باو شارم نییە بافرتم لە چەقم. بۆ چ؟ بانەوێتە چەق. هەسەرەوە دێ خاسە دێ هەسە. نازانم ئەوە چت لە قوکرە دا تۆ هەسە دێ هەس ئەی. ئەمە چێ؟ ها؟ ئەمە چێ؟ ئەو کراسەکەمە. نا ئاوا ئەوانە چت لە قەویەوە؟ ئەوە دوگمەکەی قەویە. نا ئاوە یا ئەو قیروشتەی دوگمە کەناس و دوگمەکەی. قیرتە لەکوێ ناورگەتۆ؟ ور قاڵیەکە وەکی قیری ئەو قیرە چەس بیا بە لیباسەکەی تواری؟ ناواشی ڕێقنەی مەلوچک بی. ڕێقنەی مەلوچک ڕەشە. دەردە چەپەڵەکەی گوێ. دەردە چەپڵەکەی. مادی مادی. ور چاگرێ. وێڵی ئاخ.